ئاوای ئەرکەوازی کە فدە ڕۆژەڵاتی شاری خانەقین و هاوە سەرکەناری ڕووباری ئەڵوان. مردمەکەی هۆزی ئەرکەوازین کە کوردشیعان و یەکی لە کۆنترین هۆزەکان لە ناو شار خانەقین دانرێت. مردمەکەی لە بواری ژیانی سیاسی و کۆمەڵایەتی و کلتوری بوونیگی بەرچاو هەستیان لە خانەقین. بۆوە جیاوەکرێت کە کەفدە نزیک سنووری عێراق و ئیران کە هیچ گرنگیگی فراوان و جوگرافیەکەی بەخشیە. ئاوایەکە بەشی گرنگە لە مێژووی هۆزی ئەرکەوازی و تایبەتیش لە دیالە دانرێت. ئەرکەوازیەکان بەشداریکردنە لە دامەزراندنی شاری خانەقین هەر لە ئەزەڵەوە. ئاوایەکە پەیوەندی کۆمەڵایەتی و ڕوشنبیری زیاتر لەگەڵ ئاوایەکانە ترە شار خانەقین هەسی. فرەی لە مردمەکەی ئەرکەوازی لە بوارەکانی ئەدەب و شەعر و پەروەردە سەرکەوتوو بووینە. ئاوایەکەی شتێکیگە لە ناوەندی پاراستنی کلتور و دابوونەریتی کورد لە خانەقین دانرێت. ئیوەش ڕۆڵی عەشرەتی ئەرکەوازی لە مێژووی خانەقین چوندوونە.